خۆشەویستان ئێمە بچین لای یەکەم تەوەری بەرنامەکە وانە؟ شتێکمان نەبوو لەسەر خۆشەویستی بەڵام هەڵێگرین بۆ دوایی باشە شتێکمان نەبوو لەسەر ئەمانی کە باسەکەن من پەیوەندی بە خۆشەویستیەوە هەیە خۆی ئێمە تۆزێ ئاوا درێژمان کردەوە بابەتەکە بۆی و من وام زانی ئەو بابەتە باسەکەی و چیرۆکە باسەکەی بەس ناگەر بگات قەینا ڤیدیۆیەکەیە چیرۆکێکە چیرۆکەکە زۆر پەندی تایە هەمیشە مەسەلەن ئێستا خۆشبەختانە تۆ تۆڕە کۆمەڵاتەکان توانی وا بەکاربێنی وەکو پەندێک وانەی لێوە فێربی جا چیرۆکێک بوو بەڕاستی ئینگلیزی بوو سەر ئەنیمەیشن دروست کرابەوە دیارە بە زیرەکی دەستکرد کراوە بە ئەنیمەیشن کراوە چیرۆکێکی زۆر جوانە زۆر تایبەتە دواتر ئەگەر ڤیدۆکە گەیشت حەزەکەم لەگەڵ ڤیدۆکە چیرۆکەتان بۆ باسکەم باسی هێزی خۆشەویستیەکات ینی خۆ ئەمانی کە باسەکەن هەمووی خۆشەویستی ینی کە من حەز ناکەم تۆ نەخۆش بی تۆ حەز ناکەی من نەخۆش بم حەز ناکەین مناڵمان نەخۆش بێ یعنی هەموو سەرۆت و سامانی دنیا ڕەنگە دقەیەکی لەش ساغی نەهێنێ بەڵام خۆشەویستیش گرنگە لە ناو ماڵە لە نێو هەموو شوێنە بوونی هەبێ ئەگەر خۆشەویستی و هەبوو ئەوانەی تر خۆیان بەدوایە یەن. ڕاست. ئیتر ئەمە سەروەت و سامان و کۆمەڵە شتی ترە. ئاخە چیرۆکەکە با بگەینە ئەو کاتە باسی ئەکەین. بەڵام با بچین لای تەوەری یەکەمی بەرنامەکەمان. زۆر جار کە ئەچین پشکینینێکی خوێنەکەین لە یەکێک لە تاقیگەکانە ئەڵێ چەوری خوێنە بۆ بکەم چەورە سوودبەخشەکان، زیان بەخشەکان، کۆڵسترۆڵ ئەوەی کە ها کۆڵسۆڵی خوێن بپێوین بزانین کۆڵسۆڵی خوێن چییە؟ بۆچی بەرزەبێتەوە؟ ئارێ نزمە بێتەوە یان نا؟ ئەوەش پرسیارێکی ترە. چ ڕێگایەک هەیە بۆ نزمبوونەوەی کۆڵسترۆڵی خوێن؟ زۆر کەس هەیە ئاری من بیستوومە باسی هەندێک لە خواردنەکان ئەڵێ ئەم خواردنانە بەکاربێنە ئەگەری هەیە ئەو چەوری کە لە خوێنتا هەیە دابەزێت. خەیاڵت چەوری سوودبەخشت کەمە. چەوری سوودبەخشت باشە چەوری سوودبەخشت کەمە ینی ئەمانە هەمووی ئایا ڕاستەخۆ پەیوەندیان بە خواردنەوە هەیە خواردن هۆکارێکن بۆ بەرزبوونەوە و نزمبوونەوە قەڵەوی و لاوازی و کێشی لەش تا چەند پەیوەندی بەوە هەیە زۆر کەسەیە منە بینم کێشی لەشی زۆر نۆرمەڵە ئەسڵان بۆ نە لاوازی شێشتا لە نۆرمەڵی شانە بەڵام کە لێ پرسیڵێ ڕێژەی چۆرەکانم زۆر بەرز کەواتە بزانین قەڵەوی و لاوازی زەعیفی پەیوەندیان بە بەرزی چەوریەکانی خوێنەوە هەیە یان نا، با بڵێین لێکەوتەکانی بەرزی کۆڵسترۆڵ لە سەر جەستە چییە و ئەو خۆراکانەی کە کاریگەرییان لەسەر بەرز و نزمی و دابەز و هەڵبەزی ئەم چەوریانە هەیە چین؟ ئەمانە هەمووی دکتۆر هێمن جەمال کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشەکانی هەناون وەڵاممان ئەدا. تۆ ئێستا لە ستۆدیۆ ئامادەی دکتۆر گیان بەخێر بێیت. سڵاوتان لێ بێ. بەخێر بێیت دکتۆر گیان. باش بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاو. فەرموو. بەخێر بێی یاخوا. بەخێر بێ دکتۆر گیان. سڵاوتان لێبێ. حاڵە باشە؟ باش دکتۆر بەخێر بێی. ئەیتان باش. زۆر سپاس. ئێوە چۆن باشن؟ هەندێک مناقەشەمان کرد و ئیشانەی ناو ماڵ چەوری خوێن بەرزەکەنەوە. هەندێک جار لایەنی دەروونی کاریگەری هەیە. هەیەتی. بەڵێ. ئەها کەواتە لایەنی دەروونی تێک چۆن لایەنی دەروونی کاریگەریە بێ لەسەر بەرزبوونەوەی چەوری دکتۆر؟ کاتێک کە مرۆڤ قەلەقی بێت دڵەڕاوکێی بۆ دروست دەبێت هۆرمۆنی کۆرتیزۆڵ زیاکە ئەم هۆرمۆنەش هۆکارێکە بۆ زیاد دروستبوونی ئەم کۆڵسترۆڵانە لەبەرەوە بەڵێ هۆکارێکە. هەندێ جار هۆکارە بۆ ئەوەی کە کەسێک چەوریەکانی بەرز بێت لە خوێنە. باش چەوریەکانی ناو خوێن بە گشتی ئەمە بە کۆڵسترۆڵ ناومان بردووە تەواوە ئەو ناوە ناوێکی زانستیە و چەند جۆریش ئەگرێتەوە. ڕاستی کۆمەڵێک دەستەواژە هەیە لەم بابەتەیە بە شێوەیەکی زۆر ئەگەر بە شێوەیەکی زۆر سادە باسی بۆ خەڵک بێ پێشەوە بزانین چەوری سوودیشە لە لەشی مرۆڤ چەوری بۆ مرۆڤ زۆر گرنگە کۆمەڵێک سوودی زۆر گرنگ بۆ ژیانی مرۆڤ هەیە، یەکێک لەوانە لە دروستکردنی خانەکانە، لە توانای بەرگری لەش، یەکێک لەوانە توانای ئەوەی کە دژە ئۆکسانەکانە، هەروە هەندێ ڤیتامین وەکو ڤیتامین دی، ڤیتامین ئی، ڤیتامین ئەی، ڤیتامین کی ئەمانە تەنها لە چەوری هاتوێنە، بۆیە پێویستمان پێویست لەش پێویستی پێیەتی. بەشێک لە هۆرمۆنەکان کە لەشی ئێمە ڕێگەخەن پێویستیان بە کۆڵسترۆڵە بۆ ئەوی دروست بن. لەبەرئەوە چەوری ڕۆڵێکی گرنگی هەیە لە پێکهاتەی لەشی ئێمە. هەر لەبەرئەمە پێی بەپێی ئەو سەرچاوانەی کە زۆر باوەڕپێکراون وەکو WHO وەکو کۆمەڵی دڵی ئەوروپی، کۆمەڵی دڵی ئەمریکی پێیان وایە بێت لە ساسی ئەو وزەی کە ئێمە وەرەگرین ڕۆژانە ئەبێت لە چەوریەوە بێت. واتە بێت لە ساسی لە چەوری بۆیە گرنگە چەوری بۆ ژیانی مرۆڤ. ئەگەر بێینەوە سەر پرسیارەکەی جەنابت چەوریەکان بەگشتی چەوریمان زۆرە بەڵام ئەو دوو چەوری کە زۆر گرنگ باسەکرێت دوو جۆر چەوریمان هەیە چەوری سیانیمان هەیە ئەم چەوریە لەناو خەڵکیشە بە چەوری جگەر ناوی هەیە چەند ناوێکی هەیە یاخود چەوری ژێرپێستیشی پێوترێ بەس ئێمە زیاتر بە چەوری سیانی باسەکەین لەم بەرنامە چەوری دووەمیان ئەوی کە باسەکە چەوری کۆڵسترۆڵە یا خەڵک چەوری دڵیشی پێوترێ یا چەوری خوێنیشی پێوترێ ئەم دوو چەورە سەرەیشەمان هەیە. دیارە چەوری لەناو خوێنا ناتوێتەوە، بۆ ئەوەی ئەم چەورە لەناو لەشی ئێمە سوو بخوا و لەناو خانەکانا هاتچۆ بکەن، پێویستیان بە گوازەرەوەیەکە. گوازەرەوەکان ئەوەی کە ناو خەڵکە باسیەکەن مەسەلەن LDL ە. LDL بە چەوری خراپیش خەڵک باسیەکە، بۆچی؟ چونکە ڕێژەیەکی زۆر لە کۆڵسترۆڵی تیایە. کەواتە سێ جۆر چەوری هەیە دکتۆر؟ دوو جۆر چەوری سەرەکیمان هەیە، ئەو ئەوانی تر گوازەرەوەن، واتە لە خوێنە هاتچۆ بەناو ئەم چەوریانە ئەکەن، بۆیە زۆر جار هەڵەتێگەیشتن هەیە لەم بابەتە بەداخەوە. بۆیە ئەو دوو جۆرە سەرەکیەمان هەیە، بەڵام ئێستا بۆ نمونە LDL گوازەرەوەیەکە بەشێکی زۆری کۆڵسترۆڵ و بەشێکی کەمی ترایگلیسێرایدە. چەوریک ترمان هەیە HDL ئەمە چەوری خەڵک چەوری باشی پێوترێ بۆ دەستەواژانە بەکارێن بۆی خەڵکی لەناو خەڵکا باو و بەکە زۆر بەکاردێ. HDL هەردوو ڕێژەکەی کەمە بۆیە خەڵک بە چەوری باشە وا باشە ئەم جۆرە چەورە بەرز بێت. چەوری تریشمان هەیە VLDL بە شێوەی گشتی کە کاتێک کەسێک ئەچێ بۆ پشکنینی خوێن ئەم پێنج جۆرە ئەکا زیاتر بەڵام جارە بەڵام کە خەڵک ئەوە نازانێت کە LDL هەر بریتە لە کۆڵسترۆڵ و ترایگلیسراید بەو شێوە ینی ئێمە بەو شێوە چەورەکان دکتۆر کەواتە چ کاتێک گرنگە ئێمەی هاوڵاتی بڕیاری ئەوە بین کە بچین بۆ تاقیگەیەک بۆ لای پزیشکێک کە تاقیگەی یاخود بۆ نمونە پشکنین بۆ چەورێکانمان ئەنجام بین هیچ نیشانەیەک هەیە کە لە ئێمە دەرکەوێت ئیتر ئەمە زەنگێک بێت بۆ ئێمە بۆی کە بە زووترین کات سەردانی پزیشک بکەین و تێستی چەورێکان ئەنجام بین؟ ئەمەش بابەتێکی گرنگە چونکە هەڵە تێگەشتێکی زۆریش لەم بابەتە هەیە زۆر جار نەخۆش دێوە لای ئەمەڵێ سەرم ئێشێ یا تەنگە نەفەسم یا ئەڵێ سەرم گێژە خوا ئەڵێ هەموو گیانم ئێشێ یا بێهێزم تۆ بڵێی چەورەکانم بەرز نەبێ بە پێی زانستی پزیشکی بەرزبوونەوەی یا ناڕێکی بڵین باشە لە چەورەکانە نیشانەیەکی نییە بەداخەوە نەخۆشێک یا بڵین حاڵتێکی بێدەنگە زۆر جار بێ نیشانەیە واتە نەخۆشەکە حاڵتەکەی بەڵام هیچ نیشانێکی نیە لە کۆتایەکان هەندێک نیشانە هەیە کە توان لەوانەیە پزیشک بتوان دەرکی پێ بکە کەەوەش حاڵتێکی زۆر لە هەموو کەسێکان نایبین وەکو جاری وای ئاوسانی ژێر کە چەوری دروست دەبێت لە ژێر چاوە یا لە ناو گلێنی چاوە دروست ئەبێت یاخود کۆبوونەوەی چەوری لەسەر ئەنیشک و ئەژنۆکان بەڵام بە شێوەیەکی گشتی نیشانەیەکی دیار و ئاشکرای نییە بۆیە وەکو نەخۆشی چۆن زیاتر نەخۆشی شەکرە و نەخۆشی بەرزە فشاری خوێن کە نەخۆشیێکی بێدەنگن و بێنیشانن ئەم بارودۆخە چکە تۆزێک بەرزبوونەکە بە نەخۆشی حساب ناکرێت ڕاستەویشێکی تر لە هەڵتێکیشنەکان ئەمە بارودۆخێک مەترسیدار ئەگەر کۆنترۆڵ نەکە ئینجا ئەبێتە نەخۆشی ئەگەر کات کە باسی کاریگەرەکانی شەکر بێگومان باسەکەین دکتۆر ئەو چەوریانەی کە باسە کرد سوود بەخش زیان بەخش سیانەکان ئەمانە کە لە تاقیگەیە تێستیانەکەی ژمارەیەکت بۆ دەرەچێت هەمی ستاندارەکەی چۆنە لە چەند بچێتە سەرەوە ژمارەکە مەترسیدارە و لە چەند کەم بێ هەر مەترسیدارە و. ئەم بابەتەش دیسان هەر گرنگە. ئەم بابەتە ئەو ژمارانە پێویستە کە هاوڵاتی زۆر گوێی پێ نەدا. چەند هەیە و چەند نییە ئەو ئیشی پزیشکە بەڕاستی. هەیە دوو ژمارە زیاد بالضبط. قەلەقە. لە کەسێکەوە بۆ کەسی تر ئەگۆڕێ. ئێمە کەسمان هەیە چەوریەکەی بەرزە ئەڵێن جارێ پێویست بە چارەسەر ناکا. نەخۆشمان هەیە چەوریەکەشی ئاسایی ئەڵێن چارەسەر بکە. واتە کەسێک بۆ کەسێکی تر ئەگۆڕێ. بەڵام بە نیسبەت پرسیارەکەی جەنابتەوانێ بە شێوەی گشتی کاتێک کە کۆڵسترۆڵی کە باسی کۆڵسترۆڵێکم دانا گەر لە 200 بەرەو سەرەوە بێت ئەمە نائاساییە. بۆ نێر و مێ؟ بەڵێ. ترایگلیسێراید، چەوری سیانی پێوتە ئەگەر لە سەروو 150 بوو بە نائاسایی هەژمارەکرێ. LDL. یانی لە 150 چەند؟ یانی 160 یش هەر نائاساییە؟ نائاساییە. نائاسایی بەس دوای باسی ئەبێ دەست بکاتە چارەسەر. دوای باسی چارەسەرەکەین بە تەفاسیل و تۆزێ وردتر باسی ئەوە ئەکەین. LDL کە چەوری خراپ وا باشە لە خوار 130 ەوە بێت. خوار 130. بەڵێ ئەگەر زیاتر بێ ئەوش باسی ئەکەین. HDL بە پێچەوانە وا باشە بەرز بێت. بۆ پیاوان وا باشە لە سەروو 50 بێت بۆ ئافرەتان وا باشە لە سەروو 60 بێت لەمانە کەمتر بێ ینی لە بۆ پیاوان لە 50 کەمتر لە بۆ پیاوان لە 50 کەم یار ئافرەتان لە 40 کەمتر بێ دیارەمە کێشەیەک دروست ئەکات ئەوە بە نسبەت چەوریەکانە بە شێوەی گشتی VLDL ەکەش هەر زیاتر ترایگلیسرایدی تیایە ئەوە بێ لە 30 کەمتر بێ ئەوە ڕێژانەیە بەڵام وەکو پێم وتن ینی مەرج نییە ئەم ڕێژانە چونکە زۆر جار من دڵەڕاوکێکی زۆر دروست کرد لای خەڵک زیاد لە پێویست پشکنی نەکرێت دڵەڕاوکێکی زۆر لای خەڵک دروست کرد بەبێ هۆکار کە بێتە هۆی دڵەڕاوکێ زۆر باسمان کرد دڵەڕاوکێ هەر ئەمە هۆکارێکی ترە بۆ ناڕێکی چەورەکان بۆیە هەندێک جار هەندێک لەو ژمارانە پێویستەکە دکتۆری پسپۆڕ بڕیار بدا لەسەری نازم ئەگەر کەسێکتان هەبێت لە دەرەوە وڵات بژی زۆر جار کە پشکنینی بۆ کەن سێکی پشکنەکانی نادەنەوە نازم نایدەنەوە بۆچی چونکە زۆر جار پزیشک بڕیارەدا ئایا پێویستەکە عیلاج وەرگری عیلاج وەرنەگری چونکە زۆر جار هاوڵاتی سەرێشە جارە کەسێک ئیبا بۆ لای دە کەس پشکنین دەکات کەسێک شتێکی پێڵێ کێڵە تۆزە بەرزە وەکو جەناب باس کرد بۆیە لە زۆربەی حاڵەتەکانە بێن هەموو شتەکان پێکەوە لێک بدرێتەوە نەخۆشیەکە تەمەنی چەنە ئایا نەخۆشی تری هەیە هیچ نیشانەیەکی تری هەیە لەسەرەوە بەپێی شێوی گشتی ئەو کات بڕیارەدەین ئایا کەسێک پێویستەکە چارەسەر وەرگرێ یا زۆر جار چارەسەرەکە بریتیە لە گۆڕین لە شێوازی ژیان. زۆر باش. زۆر باشە دکتۆر بە گشتی بەرزی کۆڵسترۆڵ هیچ پەیوەندیەکی بە بۆماوەییەوە هەیە بۆ نمونە کەسەکە lifestyle ی زۆر نۆرماڵە بەڵام ئەبینی ئەڵێ ئەمە بۆ ماوەیە بۆ منە لە دایکم باوکم بچینە سەر هۆکارەکانی بەرزی چەوری یاخۆ بڵێین ناڕێکی لە چەوری ئەم وشەیە دەستەواژەی لەوانەیە وردتر بێ چۆ زۆر جار وتمان هەنە جار HDL بەرز بێ باشە یان ناڕێکی لە چەورەکان دیارە کۆمەڵێک هۆکاری و کۆمەڵێک هۆکار هەیە هەنێکیان هۆکارەکان وەکو باس کرد بۆ ماوەیە لە سادە و پانزەی نەخۆشەکان کە کاتێک کە لە دایکە بن کێشان هەیە لە دروستکردنی ئەم چەوریان یاخود کێشان هەیە لە سوڕانەوە و وەرگرتنی ئەم چەوریان ناو خانەکان بڵێ هەندێک جار نەخۆشەکە کو باسی کرد کەسێکی لاواز بێت لەوان ینی زعیف بێت یا سێرەکەی ژیانی زۆر تەندروستە بەڵام چەورەکانی بەرزە بەڵێ ئەمە بۆ ماوەیە ئاریشەیەک هەیە لە لە دروستبوونی چەوریەکان یاخود ڕۆشتیان لەناو خوێنەکەواکە چەوری کەڵەکە ئەبێ ئەمە هاتن لەو کەسانە پێویستە وریابین ئەو کەسانی کە یەکێک لە ئەندامانی خێزانیان چەوری بۆ ماوەیان هەیە یاخود پێشوەختە تووشی نەخۆشی دڵ بن بەس بۆ پیاوان وا بێ نابێت لە 55 بەرەو خوار تووشی نەخۆش بۆ ئافرەتان لە خوار 65 ساڵ نابێت کە یەکێک لە ئەندامی خێزانیان هەبوو گومانی ناڕێکی چەوری بۆ ماوەی لێ ئەکرێ باشە بۆیە ئەو خاڵە گرنگە هەندێک هۆکاری هۆکارەکانی تر بەشێکی باشی لاقی بە شێوازی ژیانی نەخۆش کەسەکەوەیە بە نمونە خواردنەکان چینە وردەکاری بەڵام بە شێوەی گشتی ئەو خواردنانی کە بێتەوە بەرزبوونەوەی کۆڵسترۆڵ بریتیە لە گۆشت دووک ئەمانە بەڕاستی زۆرە هەروها خواردنە خێراکان بە تایبەتی پیزا و چپس و finger و ئەمانە ئەبێتە هۆی بەرزبوونەوەی کۆڵسترۆڵ جگە بۆ بە نسبەت چەوری زیان تۆزێک باسی ئەو دوو گوشتە بکەین ئەوەش بابەتی زۆر مشتومە چەند وەکو پسپۆڕی زۆر پسپۆڕی ئەمە نییە هەیاڵە دووک بخۆ لاوازە بی دوو بۆ چەوریەکەش ئەم بابەتە ئەو بابەتە تۆزێک وردەکاری تایە بە نسبەت چەوری سیانی ئەوانێ ئەم چەوریان ئەمەش گرنگە خەڵک وازن کەڵین چەوری بەس ئەم چەوری سیانی زیاتر لە شەکرۆ دروستە بێت ئێمە شەکر وەرناگرین بەڵێ لە شەکرۆ دروستە بێت کە کاتێک شەکرێکی زۆر کاربۆهایدرێت با بڵێن شەکر دروستە بێت کە مەسمان شەک ئەمانە کە زۆر وەرناگیرێن لەش سەرفی ناکا بێتە هۆی دروستبوونی triglyceride و غەز نەبێت لە لەشی ئەمە بۆیە ئەو خواردنانەی کە شەکری زۆر تیا نان برنج هەندێک لە میوەکان بەڕاستی ئەوانە هۆکارێکن بۆ ئەوەی کە triglyceride بەرز بێت جگە لەوانە وەرزش نەکردن کەم جوڵان هۆکارێکی گرنگە پەیوەندیی ڕاستەوخۆی بە پێی توێژینەوەکان ڕاستەوخۆی بە ناڕێکی چەوریەکان یەکێکی تر لە هۆکارەکان جگەرە کێشانە کە زۆر گرنگە کە بەداخەوە ئێستا خەڵک زۆر خەریکە یەکێک تر لە هۆکارەکان خواردن کوحلەکان بە تایبەت چەوری سیانی زۆر بەرز دەکاتەوە ئەوەیش لە خاڵەکان وەلاین دەرونیشمان باس کرد وابزانم ئێستا هەندێک جار ئەوەش گرنگە نەخۆشی ئەبێتەوەی بەرزبوون و ناڕێکی نەخۆشەکان ئەوی زۆر باوە خۆ دی تەمەڵ گرنگە چرات کەسێک کە نەخۆش ئەگەری هەیە ناڕێکی چەورەکانی بێ نەخۆشی گورچیلە نەخۆشی شەکرە چکە هەموو پرۆسی شەکر لە ناو لەشە ئاگۆڕە بۆیە چەوریەکان تێگەچێت یەکێک لە نەخۆشەکان ژێرپەنجە کە گۆڕانکاری ڕووادا هەندێک جار دەرمان و دەرمانی کە ئەمە ئینوسین بۆ نەخۆشی بێت هۆی بەرزبوونەوەی چەورەکان بە نمونە دەرمانەکانی ڕێگری لە دووگیانی ئەو دەرمانانی کە ستیرۆیدن ئەو خەڵک پێیان دەڵێت تێکەڵە کە زۆر کە زۆر بەکارێن هەیە لە زانستی پزیشکی ئەمانە بنە هۆی بەرزبوونەوە هەند دەرمانەکانی دژە خەمۆکی بۆیە بە شێوەیەکی هۆکارەکان زۆرە. لە ژنان و پیاوانە کامیان زیاتر ئەم ناڕێکی چەوریە دروست دەبێت؟ زیاتر لە ئافرەتانە بەڵام بە شێوەیەکی هەردووکیان تووشە بن. باش ئەی زەعیف و قەڵەوێکە یانی هاوڕێمان هەیە باوەڕکە لەم کورساتەیە وابزانم 55 56 کیلۆیە چەوری خوێنی فەحس کردووە هەزار و شت ئەڵێ. ئێمە وتمان باسمان کرد هەندێک جار بۆ ماوەییە بەڵام ئەگەر بڵێ ئەگەر بۆ ماوەی نەبێ بۆ ماوەی لێ دەرکەین با بڵین ئەوەی کەمێنتەوە بە تەکی ئەو کەسانی کە قەڵەون ئەگەری توشبوونیان زیاترە بە چەوری ناڕێکی چەوری بە تایبەتی چەوری سیانی چونکە زیاتر ئەم چەوریە کە باسمان کرد کاتێک کە ئێمە قەڵەو بینە ئەو شەکرای لەشمانە زیای ئەچێتە سەر جگەرمان بێتە هۆی زۆربوونی چەوری سیانی و هۆکاریشە بەدڵنیایە بۆ بەرزبوونەوەی چەوری کۆڵسترۆڵ بەڵام ئەگەر بڵێین کامیان بە تەئکید کەسی زەعیفەکە باشترە بەس ئەگەر بۆ ماوەی نەبێ ئەگەر بۆ ماوەی نەبێ بۆ زۆر جار کەسەکە ئەڵێ من کێشەم نییە لاوازم بۆچی من پێویستەکە چارەسەر وەرگرم زۆر باشە دکتۆر بابەتێکی تر هەیە ئەو کەسانە کە کێشی لەشیان زۆرە پەنا بەنە بەر هەندێک لە خشتەی خۆراکی و ڕێجیم بۆ لە هەندێک لە ڕێجیمەکانە باسی ئەوە کاڵە بەس گۆشتە گۆشت و دووگ و ئەم بابەتانە بخۆ ئەگەر ئەم ئەم بابەتانە ئەنجام بات و ئەم بابەتانە بخوات ئەشێت کێشی دابەزێ بەڵام چەورەکانی تر بفڕێ بە کوردێکی خۆمان. ئەو خاڵە زۆر گرنگە خۆت ڕوون نەکردەوە ئێمە بێ بزانین بۆچی کێش دابەزین ئەگەر هەر مەبەستە کێش دابەزاندنە بابەتێکی ترە ئەگەر مانە کەسێکی تەندروست بین بابەتێکی ترە ئەگەر بەس مەبەستی کێش دابەزاندن بڵێ یەکێک لەو باسی کرد keto یە. keto ڕێگەکی باشە زۆر سەرکەوتوشە بۆ کێش دابەزان بەڵام باشترین ڕێگە نییە و تەندروستین ڕێگە نیە ڕێگەی باشترمان هەیە چونکە تۆ ناکرێت لایەکی جوانت باشەکەی لایەکی تری تێک بیت ئەو بێ ئەو کەسانشی کە ئەو جۆرە کاراناکەن ئاگای لێ بچکە هەندێک کەس کە نەخۆشی مەسن شەکری جۆریەکی هەیە نەخۆشی گورچلەی هەیە هەندێک نەخۆشی نابی ئەم کارانە بکە چونکە لەوانەیە کێشی پێی دابەزێ بەڵام لەولاوە باسی کرد چەوریەکانی تێگا تۆ کەسەکان جارە پشکنین چەوری نەکردووە چی ئەم شتاناکە لەوانەیە خۆی بۆ ماوەیە حاڵەتەکەی خۆی چەوری بەرز بێت کاتێ ئەم شتاناکە بۆیە بێتە هۆی ئێستا بەداخەوە سەر ڕێژەیەکی زۆر لە گەنجانمان تووشی نۆرەی دڵە بن کە خەڵک پێڵە جەڵدە هۆکارەکەی بەشێکی ئەمانێ ینی کەسەکە خۆیت ئەم شێوازە لە خواردنان ئەم شێوازانە ئەگەر پێویستیشکا بێ ماوەیەکی کورت بەکاربێ و لەژێر چاودێری پزیشکی پسپۆڕی خۆراکە دەربارەی keto توێژینەوەکان هەیە بۆ توێژینەوەمان هەیە بەڵام توێژینەوەکان کەمن جارێ ئەوی کە باسکەوە ئەگەر پشکرێ خەڵک ئەوێ بیکە تەبەن ئازاد دەخۆی تەندروستی خۆیەتی وا باشە بۆ ماوەیەکی درێژخایەن نەبێ ینی سێ بۆ شەش مانگ زیاتر نەبێ چونکە لە درێژخانە ماک و نیشانەکانی کەمتر دەرکەوتون چکە بابەتێکی تاڕادەیەک تازەیە زۆر زۆر کۆن نییە هەندێک جار پێویستان بەکاتە بۆی بتوانین جوابی ئەو پرسیارانە بینەوە بەڵام بە شێوەی گشتی ئەگەر کەسێک ویستی ئەو جۆرە لە ڕێجیمانەکە پێویستە کە سەداین پزیشکە بزانێت خۆی جارێ هیچ کێشێکی هەیە مهم هەر ئەوە نییە تۆ کێشی جەستە دابەزێنی تۆ زۆر جار من نەخۆشمانێ بۆ نمونە نەخۆشی شێرپەنجەی لە پڕای کێشی دابەزێت خۆ شتێکی باش نییە بۆیە زۆر جار کێش دابەزانیش لەوانەیە ماک و لێکەوتی زۆری هەیە. باشە دکتۆر لە کاتی ئەنجامدانی keto یە بۆ نمونە یەکێک لەو شتانی تریش کە ڕێنمایی دەکرێت کە میوە نەخۆی ئەڵێن میوە شەکری تایە جەنابیشت باس کرد هەندێک چەوری هەیە بۆی شەکرەوە مرۆڤ تووشێ بێ وانە بەرزە بێتەوە هەر بەڕاستی میوە ئەوەنە تاوانبارە لە بەرزکردنەوەی چەوری ناو خوێن؟ دیارە بابەتەش زیادە ڕۆیکی تایە بێ بزانین میوە جگە لە شەکر کۆمەڵە شتی تیشی تایە لەوانە دژە ئۆکسانەکانە ڤایتامینەکانە کانزاکانە دەربارەی میوەکان لە زانست پزیشکا شتێکمان نیە بڵێ نابی میوە بخۆی بەڕاستی بەڵام ئەوێ بزانین هەندێک شێوازی میوە خواردنی هەڵەیە بەرون ئەگەر ویستمان میوە بخۆین وا باشە دوای ناخواردن بێت چونکە لەناو دوای خواردنە کەمتر ئەو شەکری کە تیادی هەڵەمژرێت وا باشە گەر میوەکانمان خوارد تێکوڵی پێوە بێ وەنە کیوی بە تێکوڵە بخورێ مەسەلەن سێو چە مەجال ئەبێ ئەو غیلافە ئەو ئەو شتێک کە پێوێتی کە وەکو غیلاف وەکو بخورێ باشترە چونکە ڕیشاڵی تیا کە ناڵێ شەکر هەڵمژێ بۆ باشە دوورکەین لەوە لەو شەکرە لەو جۆرە میوانەی کە وشکراون ئەوان زیانیان زیاترە بەڕاست چونکە ئەو مادانەی کە پێویستە لەلایەن ڕۆشوە تەنها شەکرەکان ماوەتەوە دوورکەوتنەوە لە ڕووبە هەنار ئەوانەی ها لە یاخود مرەبا ئەمانە بزانین بەڵام بە شێوەی گشتی بڵێ ئەو قسەیە ڕاستە مادەی شەکری تا لە ژێی فرکتۆز ئەم شەکرە کاتێک کە ئێمە جسمیان زیاد لە پێویست وەرێگرێت بێتە هۆی کەڵەکەبوونی چەوری زیادبوونی چەوری سیانی بەڵام پێویستە لە بڕەکەی و شێوازەکەی دەستکاری کرێت گونا بڵین نا بە هیچ شێوە بخورێ ئەمە ڕاست نییە بەڵام ئەگەر بڵین بەرزەکاتەوە بڵێ باسمانگە چەوری سیانی یەکێ لە هۆکارەکان زۆربوونی شەکرە لە لەشی ئەمەیە کە لە ئەنجامی شەکر چۆن کەسێک لە لادێ گەر تریان زۆر بیکەن بە مێوژ لەشی ئێمەش کە کاتێک شەکری زۆر بێ وەرەگرێ و و سەرفی ناکا وزەکە بە شێوەی چەوری هەڵەگرێ بۆ ڕۆژ تەنگانە بەس ڕۆژ تەنگانە هەر نایە ئێستا گەرمە لە مەجلیسێکا دانیش پێتین کۆمەڵێک کەس دانیش پێ هەمویان دکتۆرن تۆ نەبی یعنی بۆنمە من بڵێم چەوری خوێنم بەرزە باوەڕکە هەر هەمویان هەرێکی ڕێگەیەکم پێڵە یەکیان ئەڵێ بڕۆ باز بایان بخۆ بەیانی گاڵ بخۆ یەکیان ئەڵێ گوێز بخۆ دانێ من بۆ خۆم پێیان وتوم شەوان پێش خەو ئەم جامە ئاو بچکۆلەکان هەیە یەک کەوچک سرکەی سێوی تێ بکە و پێش خەو بەسکی ناشتا بیخۆ یان بەیانیان زوو کاڵەسی بیخۆ چەوری خوێن داگرێ ئەمانە ڕاستن بەڕاستی دایانەگرن ئەم شتانە؟ یەکێک لەوانە سرکەی سێو بەڵێ ڕۆڵێکی هەیە لە چەوری سیانیە چونکە بەس وا باشە بە دوای بە مەعیدەی بەتاڵ چونکە جاری وایە مەعیدەت گەدەت عەزێتە بە مەعیدەی بەتاڵیش خۆ لەوانەیە سوودی زیاتر بەس گەدەت عەزێتە بەڵێ ڕۆڵێکی هەندێک جار بەڵام بەپێی جۆری کەسەکەی هەندێک ڕێژە هەیە بەڕاست پێویستی بە چارەسەرە هەندێک ڕێژەی توانین بە چارەسەری جگە لە دەرمان بەکاربهێنین یانی کە تۆ سەر ڕێژەکە بێ دکتۆرەکە پسپۆڕەکە بڕیار بدە هەندە جار پێویست هەر ناکات بەڵام سرکەی سێویشێکە لەو خوانانی کە باسکا کە بێتەوەی کەمکردنەوەی چەوری سیانی ئەوە چەوری سەر جگەر. زۆر باشە دکتۆر لە سەرەتای باست لەوە کرد وتت ئەم ناڕێکی چەوریە زۆر کات نیشانەی نییە ئینجا بۆ ئەوەی ئێمە بتوانین باڵانسێک ڕابگرین بۆ نە تەندروستی خۆمان پارێزین هەمیشاڵن خۆپاراستن باشتر لە چارەسەرکردن چەندێک جارێ ئێمە گرنگە کە پشکنینی ئەم ناڕێکی چەوری خوێنە ئەنجام بین بۆ مادام نیشانەی نییە چەند چەند مانگ جارێک، ساڵی چەند جار گرنگە کە ئەم پشکنینانە ئەنجام بەین؟ دیارە ئەم بابەتە زیادەڕۆیەکی زۆری تیایە لە هەر کەس هەڵەسێت چەوریەکەکە ئەمە لە کەسێک بۆ کەسێک زۆر توانین پۆلێنەکەین بە دوو جۆر کەس کەسێک کە هیچ نیشان هیچ نەخۆشیی نییە کەسێکی تەندروستە وا باشە لە دوای تەمەنی 40 ساڵیەوە پشکنین چەورەکان پێویست ناکە پێشەوە زۆر خۆی ماندوو بکات و خۆی قەلەق و دڵڕاوکێ بکە و دوای ئەوەش ئەگەر ئاسایی بتوانین دوای چوار ساڵ بیکاتەوە پێویست ناکە هەموو ساڵێ شەش مانگ جارێ بیکاتەوە بەڕاستی زیادەڕەوێکی زۆرەیە لەم بابەتە دەبێتە هۆی قەلەقی و دڵڕاوکێ و بە هەدەردانی سامانی خەڵک ئەگەر کەسێک شەکری هەبوو یا زەختی هەبوو یا بۆ نمونە نەخۆشی گورچیلەی هەبوو یاخود قەڵەو بوو ینی بارستاوی کێشی لەشی لەسەر و سیەوە بوو یاخود لە کەسێک لە ئەندامی خێزانەکەی لە تەمەنێکی زۆر تووشی نەخۆشی دڵ بوو یا کەسێکیان نەخۆشی بە ماوەی ناڕێکی چوری هەبوو وا باشە لە تەمەن لە سەر و تەمەنی 20 ساڵەوە پشکنین بکات و دوای ئەوە پێ ئەوە قەرارە درێ ئەگەر ئاساییەکەی بیکاتەوە وەگەر ئاسایی نەبوو چۆن چارەسەر وەرگرێت پێویستەکە کەی بیکاتەوە لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر جیاوازە ئەبێ بەگەر باس بێ باسی کاریگەریەکانی چەوریش بکەین ئەنجار بگومان وەکو خۆی بارودۆخێکی تەندروستیە هۆی نەخۆ بەڵام ئەگەر زۆر بەردەوام بێت و چارەسەر نەکەن ئەم چەوریانە بێتە هۆی کەڵەکەبوونی چەوری لە دیواری بۆرەکانی خوێنە کە ئەمە کۆمەڵێک دراویشتەی هەیە ئەگەر ئەم تەسکبوونەوە لە دەمارەکانی دڵا بێتە هۆی ئازاری توندی سنگ، تەنگە نەفەسی یا هەندێک جار بێت نۆرەی دڵ کە خەڵک پێ تێ جەڵدە، نۆرەی مێشک ئەگەر یاخود هەندێک جار دەمارەکانی قاچ دەستکەوێتەوە کە کەسەکە لە کاتی ڕۆشتنە قاچی ئازاری هەیە یاخود بۆرەکانی گورچیلە تەسکەبێتەوە بۆی ئەم چەوری کەوتە هۆی دروستبوونی زەخت. باشە دکتۆر شتێکی تر هەیە زۆر گوێم لێ بووە ئەو کەسانەی کە گۆشتی سوورە خۆن لە دوای خواردنی گۆشتی سوورەکە ئەڵێ مێشکم خەریکە ئەتەقێ بۆ نمونە هەستەکەم یەکسەر گێژەبم لە دوای خواردنی گۆشتی سوورەکە کە لێیان ئەپرسی بۆچی بەم شێوازەی ئەڵێ من چەورەکانم زۆر بەرزە کە گۆشتی سوورە خۆم وام لێت گۆشتی سوور هیچ پەیوەندیەکی بەم بابەتەوە هەیە؟ ئەمە هەڵە تێگەشتێکی ترە هیچ باوەر هیچ پەیوەندیکی پێوە نییە چونکە بەو ڕێژەی خراپ بەرز نابێتەوە کە گۆشتەکەی خواردووە ئەم بابەتە زیاتر بابەتێکە لەوانەیە کەسەکە هەستیاری هەبێ بە گۆشتەکە ئێمە زۆر جار ئەو شتانەی کە ئاژەڵەکەی پێ گەورە کرا ئەو ئەو شتانەی کە عەلەفە ئەو شتانەی کە پێ گەورە کرا زۆر جار نەخۆشەکە لەوانەیە بەوە هەستیاری هەبێ واتە کەمتر کاریگەری لاقی بەچەکە لەوانەیە کەسەکە خۆی جسمی خۆی کاردانەی هەبێ بەرامبەر بە گۆشت چۆن گۆشت پرۆتینە پرۆتینیش ئاتن جسمی هەستیاری هەیە بەرامبەری ئەگیناوکو چەوری هیچ پەیوەندیشیان پێکەوە نییە. شیرەمەنیەکان هیچ کاریگەری هەیە لەسەر چەوری؟ بە شێوەی گشتی ئەمە کە بەڵێ کاریگەری هەیە بەتایبەتی شیری چەور چەورەکان بەرزەکاتەوە سەر توێشی ماست بەرزەکاتەوە بەڵام بە ڕێژەیەک و بەو شوانی تر نەبێ کاریگەریی باشێ بە تایبەتی لە چەوری سیانە چکە ماست کۆمەڵێک لە میکرۆبی تیا کە سوودبەخشن بۆ لە شێمەکە ڕۆڵیانی وەکو چۆن سرکی سێوەکە بەو شێوە ئیشەکات ئەویش هەمان میکانیزمە چونکە کۆمەڵێک لە مایکرۆبی تیایە کە بێت ئەچێتە ڕیخۆڵەکانی یارمەتی ئێمادان لە تەنزیمکردنی چەوریەکان. باشە دکتۆر ئەمانە نیشانە هەندێک کەس بۆ هەندێک جار نیشانەی نییە. زۆر جار نیشانەی نییە بەس ئەگەر نیشانەی هەبێت چی یانی خەواڵوویی زۆر و لەش داهێزران و ئازاری ماسولکە و ئەمانە بە نیشانە حسابەکرێن بۆ ئەم نەخێر بابەتە؟ نەخێر هیچ نیشانە هیچ پەیوەندیشیان بە چەوری خوێنەوە نییە. پەیوەندیان نییە. پەیوەندیان نییە. وەکو تر هیچ نیشانەیەکی نییە؟ هیچ نیشانەیەکمان نییە زۆر ئەوە بێ کە یارمەتی ئێمە با بڵێین کەسێک تۆ وەرە پشکنین کە و تۆ پشکنین ئەی مەکە. زوو هیلاک بوون دکتۆر؟ زوو هیلاک بوون هۆکاری ترە ئیلاقی بە چەوریەکانی بەڵام ئەمە تۆزێک وردەکاریە مەسەن کەسێک بڵێ من لە ڕۆشتنا کە ئەڕۆم سنگم توند دەبێ یا تەنگە نەفەسم بەس کە ئیسراحەتەکەم باشە یاڵە کە ڕۆم مەسەن قاچم یەشێ ئەمە گومانەکرێت تەسک بوونەوەی بۆرەکانی دڵ ئەوش بۆی دڕاوشە لای خەڵک دروست نابێت مەرج نییە هەموو کاتێ وابێ بە پێی نیشانەکە یا مەسەن کەسێک بڵێ من زۆر قاچم ێشە لە کاتی ڕۆشتن بەس حەتەکەم باشە یا کەسێک بەرزە فشاری خوێنێ لەو کاتانەیە ئێمە پشکنینی بۆ نەخۆشەکەکەین بەڵام وەکو بڵێ نیشانەیەکی زۆر و ئاشکرای نییە. باش جا با بگەڕێینەوە لای ڕەقەمەکان کە باسمان کردمان لە تاقیگەیە هەندێک ڕقممان بۆ دەرەکەوێت بۆ مثلا ئەمە وەرم گرتووە نازم ڕاستیشە یان نا کۆڵسترۆڵە لە بینی 100 بۆ 200 تەواوە بالضبط وایە ئەبێ لە 200 زیاتر نەبێ وانی و لە 100 کەمتریش نەبێ وەکو کەمبوونەکەی ئەکەوێتەوە سەر جۆرەکانی ئەگەر ژێڵ کەم لێ باشێتە بەدڵنیایەوە ئەگەر ژێڵ کەم کۆڵسترۆڵەکە ئەوەی هەموویەتی هەموویەتی باش و خراپەوە ئەوە کە وا بڵێن زیاتر بۆی خەڵک تێبگە ئەگەر ببێ بە 250 250 بەپی سەرچاوە پزیشکەکان ئێمە زیاتر تەرکیز دەخەینە سەر LDL. LDL. چونکە کۆلسترۆڵ چەوریە هەموویەکەیەتی هەمووی پێکەوەیە. ئێمە زیاتر اعتماد دەکەین سەر LDL. بۆ نموونە گەر LDL-ەکە یعنی زیان بەخشەکە. ئا زیان بەخشە ئەگەر لە 130 زیاتر بێ خۆی تا 129 نۆرماڵە. بەس ئەڵین 130 بۆ یاسا ڕەقەمەکانی ئا لەوە پێڵی ناڕێکی هەیە بەس پێویست ناکە جارە چارەسەر کرد تاکو 190 چاوەڕێی نەخۆشەکەکەین پێویست ناکە بەداخەوە دەرمانێکی زۆر سەرفەکرێ بێ هۆکار ئەبێت زیانی لاوەکی زۆر واتە کەسێک کە ئەوە بوو خۆی قەلەق ناکات جارێ بالضبط نا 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 بەڵام بۆیە حەزم کرد لەسەر ئەم ڕەقەمانە ئاخر قسە بەسە بکەین. بۆن ئەگەر کەسێکی نەخۆشی شەکرە ئەگەر 120 یش بێ LDL ەکەی پێویستی بە چارەسەرە باشە ئەی بۆیە جیاوازی هەیە بەس ڕەقەم و ژمارە گرنگ نییە یعنی سەکاڵین کۆڵسترۆڵ لەسەر چەوری سوودبەخشەکە HDL ەکە HDL ەکە وا باشە باشە بەرز بێ چەنێ ئەڵێ 40 بۆ 50 بۆ پیاو تەبعەن. بۆ پیاو بەڵێ. ئەی ژن شەستە؟ بە 50 بۆ شەستە. 50 بۆ شەستە. ئەلا فەرموو. ئەها چەوری زیانبەخشەکە LDL ەکەی سە بۆ 130 یە با بڵێین تقریبا ئەوەیە. ئەی تا سەیش نەترسێ. نا تا 130 تا 130 تا نەترسێ. 130 ناترسی. تا لە 130 130 بۆ ناترسی. 190 تەبعەن جگە لەو زیای نەخۆشی کرد. ئەوانە کەواتە ئەمە تۆ ئاگادارکردنەوەیەکە ئەڵێ شێوازی ژیانت بگۆڕە شتەکان چاکە بۆ ئەوەی نەگەیتە بەس لە سەروو سەوەنەوە پێویستەکە چارەسەر سیانەکە لە هەمووی مەترسیدارترە زیاتر LDL ەکە مەترسیدار LDL ەکە سیانەکە ئێمە بە سیانەکە ترساندویە سیانەکە کاریگەری چی وەڵا ئەوەش گرنگە باسمان نەکرد چۆری سیانی چ کاریگەری لەسەر لەشی مرۆڤ هەیە چۆری سیانەکە بێتە هۆی هەندێک جار هەوکردنی پەنکریاس ئەوش لە ڕێژەی سەروو 1000 سەروو 1000 بەڵام نەخۆشمانە 2000 3000 4 5000مان هەیە ئەوە یەکی تر لۆکارەکانی بێت هۆی کەڵەکەبوونی چەوری لەسەر جگەر کەمەش بێتە هۆی هەوکردنی جگەر ئەبێتەوە هەنە جار لە درێژخانە ئەبێتە هۆی ڕیشاڵبوون و مەمبوونی جگەر هەنج پاشان هۆکارێکە بۆ توشبوون بە نەخۆش شەکرەکەوا کە ئێمە لەشی ئێمە خانەکان کاردانیان بۆ ئینسۆلین کەم بێتەوە insulin resistance بەرگری بەرامبەر ئینسۆلین ئەگۆڕێت ئەوە کاریگەریەکانێتی بەڵام ئەوەی کە زیاتر خەڵک لێ چەوری کۆلسترۆڵە چۆ triglyceride زیاتر کەمتر ئەو شتانە کە باسمان کرد بەس ئەوەی کە زیاتر کە جڵداکە و ئەواناکە زیاتر کۆلسترۆڵ LDL ە. باشە دکتۆر ئەو کەسانەی کە پشکنین بکەن و لە پشکنینەکە دەرکەوێت کە چەوری سوودبەخشیان کەمە ئەی ئەو کەسانە چ کاریگەریەکی بۆ نمونە ئەو کەمی چەوریە سوودبەخشە لە جەستەیانا دەرەکەوێت چ زیانێکی هەیە ئەمە گەر زیانەکان کەم چۆن بێ؟ بەپێی تێپەڕبوونی کات دەرەکەوێت واتە ڕاستەوخۆ نییە. دەکات درۆشخانە ئەمە هۆکارە بۆ ئەوەی کە دەمارەکانیان ڕەق بێت بۆی چیەوە کەمە بێت دکتۆرم چەوریە سوود بەخشانە بۆی شێوازی ژیانەوە ئەوی کە باسمان کە شێوازی ژیانکردن جۆری خواردنەکانمان مەسە بۆن من ئەو گۆشتی گۆشتی سوور گۆش دووک ئەمانە هۆکارێکم بۆ کەمبوونەوەی تێکدانی HDL مەسەن بۆن fast food ەکان باسمان کرد ئەمانە هەمی هۆکارن بۆ ئەوی کە ئەم HDL ە لە شاکەم کە کۆمەڵێک خواردنیش هەیە کە بێتە هۆی بەرزبوونەوەی وەک چی؟ وەکو چەرەسەکان بە تایبەت بادەم زۆر گرنگە فستق گوێز ئەمانە هۆکارێکن ئەمە سوودبەخشەکان زیاکەن بەڵێ بەڵێ ئەو زیاکە ئەگەر کەسێک چەوری سوودبەخشی کەم بێت بەڵام هەر لە هەمان کەسا چەوریە زیان بەخشەکانی زۆر بێ ئەی چۆن ئەتوانێ ئەو باڵانسە ڕابگرێ خۆ ئەگەر بۆ نمونە هەندێ خواردن هەیە بیخوا دووگ و گۆشتی سوور و ئەمانە چەوریە زیان بەخشەکە بەرزەکاتەوە و سوود بەخشەکەشی لەگەڵا بەرزەکاتەوە وایە؟ نا ئەو شتانەی کە باست کرد زیاتر LDL بەرزەکەن چەوری خراپ بەرزەکەن بەڵام کەمەکەنەوانێ زیاکەن بەڵام HDL کەمەکە بە عەکسەوە چونکە ئەمە لە ڕێژەیەکە لە خوێنە کاتێک کە LDL زیاکە کەمتر HDL ەکانی بەیەکەوە ناڕۆن بێکەوە یعنی وەکو هاوتەریبی یەک نین ئەم خواردانە زیاتر LDL بەرزەکات چۆری خراپ بەرزەکاتەوە کەمتر کاریگە لەسەر HDL ە بەڵکو کەمتریش ئەکاتەوە ینی LDL بۆ بەرزەکات و HDL یشی بۆ داوەزێن ئەو ئێمە کە لێ ترسین چونکە تا تۆ LDL بەرز بێ تەمەن بەپی تاست ئەم تام ساتی ئێمە قسەی تاگەن زانست پزیشکی لە پێشکەوت نانن 10 ساڵی تر بێت تۆ لێرە ئەمە قسەیەکی تر بکەم ڕاستە بگۆڕێ ئێمە زیاتر تا ئێستا تەرکیزمان لەسەر LDL ە بەڵام ئێستا شتی تاسراتوە کە lipo A پێوترێ ئەمە زۆر وردترە یاخود جۆرەکانی LDL ڕاستە LDL هۆکار دروستەکە بەس چەند جۆرێکی هەیە ئەوانش بەس تا ئێستا من لە پشکنین خوێنا نیمانە لە کوردستان و زۆر ناکرێت. چی پێڵەن دکتۆر؟ lipoprotein A پێوترێ ئەمە جۆرێکە ئەگەر مەسەن بۆ نمونە ئەمان وردترە زۆر نەخۆشەکان زیاتر لەمەوە سەرچاوەگرێ بەڵام وەکو پێم وتی ئەمە بەردەست نیە لە کاتی ئێمەیە و پێویستیشە بەس ئێمە زیاتر تا ساتە بەپێی ڕێنمایەک پزیشکیەکان ئێمە زیاتر تەرکیز دەخەینە سەر LDL بۆ چارەسەری نەخۆشەکە. باش هەموو ئەمانەی باسمان کرد دکتۆر بۆ مناڵ دەسێن واتە مناڵی چەوری خوێنی بەرزە بێتەوە کۆڵسترۆڵی بەرزە بێتەوە بە تەئکید بە تایبەتی ئەوانەی کە بۆ حاڵەتە ماوەی بۆ ماوەیەکە بۆ ماوەیەکان جگە لە بۆ ماوەیەکە بەڵێ خواردنی fast food و خۆ مناڵ ئێستا سەری بەس لەناو ئەو شتانەیە بە دڵنیاییەوە بەس لەوانەیە metabolism ی جسم لەشی ئەوان فەرقێ بێ. لە وزە سەرف ئەوان زیاد وزەیەکی زیاتر سەرفەکەن لە ئێمە ئەگەنا لەوە لە ڕووی فەسلەجەوە هەمان بابەتە هەمان کاریگەریە بێت و یەکێکە لە کێشە گرنگ گەورەکان کە زۆر مناڵ قەڵەویان تووشە بێت هۆکارەکەی ئەوەیە لە زیادەخۆری تایبەتی لە خواردنە خێراکان کە سە خەڵک زۆر سەری تێکردو. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە وەرزشەکەن زۆر کات ترسیان نییە لەسەر ئەوەی کە بڵێ ئێمە ناڕێکی لە چەورەکانی خوێنمانە هەیە ئەڵێ لەبەرئەوەی من بەردەوام وەرزشەکەم وەرزشکردن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو باڵانس ڕاگرتنی چەوری لە خوێنە؟ کاریگەریی گەورەی هەیە لەسەر هەردوو چەوریەکە بەڕاستی لە کۆڵستۆڕ و ترایگلیسراد کاریگەری بەپێی توێژینەوەکان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ڕێککردنەوەی چەوریەکان بۆیە وەرزشکردن یەکێکە لە ڕێگە زۆر باشەکان زۆر جار لەوانەیە کەسێک وەرزشکردنەکە بێتە هۆی چارەسەر پێویستی بە دەرمان نەبێ وەرزشەکانیش بە شێوەی گشتی سوودیان هەیە بە تایبەتی ڕۆشن ئەو ئەو جۆرە وەرزشانەی کە ئۆکسین تیا بەکارێ و ئێرۆبیکی پێوترێ ئەوانە زیاتر سوودیان هەیە ڕۆشتن بە پێ ڕۆشتن مەلەکردن ئەو تەنان ئەوانەشی کە لە جیمەکان ناکرێ یاری ئاسن ئەوانەش کاریگەریی باشێ بەتایی لەسەر چەوری سیانی بۆیە بەدڵنیایەوە کاریگەریی ڕاستەوخۆی یەکێکە لە چارەسەرەکان بە بێ دەرمان. دەستەکانت خۆش بێت دکتۆر هێمن جەمال پسپۆڕی هەناوی زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان. جگە لەمانەی کە باسمان کرد چارەسەری دەرمانی هەیە لای جەنابتانە. دەرمانەکان ئیشەڵا کەس ناگات بە دەرمان. دەستت خۆش بێت دکتۆر گیان سپاس بۆ زانیاریەکانت.